ئێمە لە سنتری گەشەپێدانی چالاکی لاوان مەشروعێکی درێژخایەنمان هەیە لە هەر چوار شاری هەڵەبجا قەڵادزێ چەمچەماڵ کەلارە مە ساڵی چوارەمە کە ئەنجاممانداوە لەگەڵ ڕێکخراوی نێدی ئەمریکی. ئەم مەشروع پەیوەندی هەیە بە هۆشیارکردنەوەی دەستگاکانی ئاسایش بە هەرسێ بەشەکەیەوە ڕێکخراوەکانی مشتتەماعی مەدەنیوە دروستکردنی پەیوەندیەک لە نێوان حکوومەتی محلی منتەقەکە و ڕێکخراوەکانی کۆمەلگەی ئەحمەدەنی. لە ساڵی چوارەمە ڕاپرسیەکمان ئەنجامداوە لە شاری کەلار کە پەیوەندی بە بیر و بۆچووی هاوڵاتیانەوە هەیە بەرامبەر بە دەستگا منیەکان. کۆمەڵێ داتامان دەستکەوتووە زۆربەی ئەوانەی بەشداریان کردووە لە ڕاپرسیەکەدا تەمەنیان لە نێوان هەژدە بۆ 25 ساڵایە و ئاستی پاراستنی مافی مرۆڤ خۆشببەختانە لە شاری کەلار تا ڕادەیەک گۆڕانکاری بەسەرا هاتووە بەپی ئەوەی کە زۆر ڕازی بێەوە تا ڕادەیەک ڕازی بێ نسبەکە لە ساڵ 16 نزیک بووتەوە. تەنها ئەگەر ئشکالێک هەبێ ئەوەیە کە لە ساڵ 16 زیاتری هاوڵاتیانی کەلار پێیان باش نییە کۆ بۆ خۆیان ببن بە یەکێک لە کارمەندانی دەستگامنیەکان ئەویش وەڵامەکەیان ئەوەیە کە دەستگامنیەکان هێشتا بە دەستگای نیشتیمانی نازانن. بەڵام خۆشببختانە بەرامبەر بەم داتایە داتای یەکترمان هەیە کە لە ساڵ 16 زیاتر لە هاوڵاتیان پێیان باشە کە بە هەر جۆرێکێ هاوکاری دەستگامنیەکان بکەن و نسبەیەکی زۆر باشتریشمان هەیە لە ساڵ 65 بۆ سەرەوە یەکە پێیان وایە کە دەستگامنیەکان تا ڕادەیەک توانیوانە ئەمن و ئاساییشی شارەکەیان بپارێزن. بەشداربووانی ئەمڕۆ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی نیوەنەری دەستگای ئاسایش و نیوەنەری حکوومەتی محلی قەزای کەلارێ مە زۆر سپاسی هەموو دامو دەستگاکانەکەین و ئێستاش وتوێشێکی کراوە دروزە بێت لە نێوان ئامادەبووان و دەستگای ئەمنیەکان و بەرپرسانە بۆ چارەسەرکردنی هەموو ئەو کێشە و گرفتانی کە لە شار